بەڵێ، بە تەوەری دووەم درێژە بە بەرنامەکەمان دەدەین کە باس لە توڕەیی منداڵ و هەروەها توڕەبوون لە منداڵ دەکەین، بزانین دەرەنجامەکانی چی دەبێت، ئاکارەکانی چی لەخۆ دەگرێت. دەکرێت منداڵی کارێکی هەڵەی کرد یاخود نادروستی کرد، باوان بە توڕەبوون بیانەوێت کارە دروستەکەی تێبگەن. لێرەدا گەر لە منداڵێکی بچووک توڕە بێت، لە هەمان کاتدا تا چەند پەیوەندی بەوە دەبێت ئەو منداڵە گۆشەگیر دەرچێت. بێگومان ئێمە گفتوگۆی زیاتری ئەم بابەتە، وردەکاری زیاتری ئەم بابەتە وەردەگرین بە میوانداری کاک ئەحمەد جاف کە ماستەر لە دەروونناسی بەشێکی ڕاستەخۆ لە کلارۆ لەگەڵمان دەبێت. سڵاو لەبێت کاک ئەحمەد، بەیانی باش، سوپاس بۆی کە بەشداری لە بەرنامەی بەیانی باش کوردستاندا. ئەمێ لە سەرتادا باس لە توڕەبوون لە منداڵدا بکەین، کاتێک کە دایک و باوک یاخود خێزان توڕە دەبێت لە منداڵەکەی، دەرئەنجامەکانی چی لەخۆ دەگرێت؟ سپاس بۆ بەڕێزت، سپاس بۆ شاشە جوانەکەی نارتی، سپاس بۆ ئەم دەرفەتە و ئەم میوانداریەی من. بەڕاستی تووڕەبوون بابەتێکی بەربڵاوە، نەک لە ناو خێزانەکان، بکرە لە کۆمەڵگا هەر هەمووی. کاریگەریەکی زۆر زۆریە بێت سەر ئەو کەسانەی کە تووڕە بن، هەروەها لەسەر مناڵانیش. من سەرەتا حەزەکەم بە تیش بخەمە سەر ئەو کەسانەی کە تووڕە بن، چ دایکە، باوکە، یان کەسێکی گەورەیە، یان مامۆسایەکە لە قوتابخانەیەک. گرنگ کە ئەو کەسەی کە تووڕە بێ لە مناڵێک کە تووشی حاڵەتی تووڕەبوون دێن، ئێمە هەر تێبینی ڕفتاری خۆمان بکەین یان شێوازی ئەو کەسانەی کە تووڕە بن، ئەبینی کۆمەڵێک گۆڕانکاری بەسەریاتێن. تۆ لە ڕەنگی ئاوی کە ڕەنگی سوورە، لێدانی دڵی زیادەکە، یان تۆنی دەنگی ئەگۆڕێ. ئەمە هەر هەمووی لە ئاکامی ئەو تووڕەبوونەیە کە ئەو کەسە ئەنجامی ئەدات لەگەڵ منداڵەکەیە کە لە بەرامبەرەتی. جا کۆمەڵێک کاریگەری زۆر زۆر گەورە بێتە سەر لایەنی جەستەیی و لایەنی دەرونی کەسەکە، وەکو بەرزبوونەی فشاری خوێن، وەکو زیادبوونی لێدانی دڵ، وەکو ڕەنگە تووشی حاڵاتی جەڵتەی مێشک و جەڵتەی دڵ ببێ ئەو کەسە. ئەمە هەر هەمووی کاریگەریە کە لەسەر کەسێکە کە تووڕە بێت. ئەگەر بیری لێ بکەن و کە کەسی بەرامبەرە کە منداڵەکەی ئێمە لی تووڕەبین، گۆڕانکاری و کاریگەری زۆر زۆر گەورەتری بەسەریا ڕوادات. باشە، ئەمەشۆ بە هەم لایەنی جەستەی هەم لایەنی دەرونی کرد. با ئێمە سەرتا لەبارەی لایەنی دەرونیەکە قسەی لەسەر بکەین. بێگومان لایەنی جەستەیەکە ئەگەڕێتەوە بۆ لای پزیشکان، بەڵام لایەنی دەرونەکەی کە گرنگە ئاماژەی پێ بکرێت تا چەند گری دەرونی لەو منداڵە دروست دەکات. دەکرێت منداڵێک بێت گۆشەگیر دەربچێت، هەم لە خێزانی یاخود ئەندامانی خێزانی بکێتەوە، لە هەمان کاتدا لە هاوڕێکانیشی. بەڵێ، من سەرەتا کە حەزم کرد تیش بخەینە سەر ئەوەی کە کەسەکە کە تووڕە بێت چەند ئەو هەموو گۆڕانکاری، ئەو هەموو کاریگەریە بێتە سەریە بەسەر منداڵانە کە بێت دایک و باوک یان مامۆستا یان کەسێکی گەورە کە تووڕە بین لێی، کۆمەڵێک کاریگەری زۆر زۆر گەورە لەلای مناڵەکە دروست دەبێت و ئەم کاریگەریە بەردەوام ئەبێت هەتا تا لەگەڵ ئەو منداڵە، چونکە ئێمە زانین کەسایەتی منداڵ دروست ئەبێت لە سەرەتای تەمەنیەوە. تۆ کاتێک دایک و باوکێک تووڕە بێ لە منداڵەکەی، منداڵێکی گۆشەگیر دروستەکە، منداڵێک دروستەکە ترسنۆکە، مناڵێکە خەمۆکە، مناڵێکە هەمیشە لە دڵە ڕاوکێ و لە ترسە ئەژی. کۆمەڵە گۆڕانکاری لە ڕفتاریە دەرئەکەوێ. بۆ نمونە ئەو منداڵە هەمیشە تێکەڵاوی مناڵی تر نابێ، یان ئەوە تا منداڵێکی توندوتیژی لێ دەرەکەوێ، چونکە ئەو کە ئەمە تووڕەبوونە و ئەو هاوارکردنەوە ئەو لێدانە کە بەرامبەری ئەکرێت ڕەنگ ئەداتەوە لە ڕەفتاری، چونکە منداڵ لەوەوە فێرەبێت کە لاسایی کەسانێکی کە گەورەتر ئەکاتەوە، یان ئەو نەموزەجەی کە ئەیبینێ لە پێش چاوی خۆیە کە دایک و باوکە. بۆیە زۆر جار ئەو مناڵانەی کە تووشی ئەم حاڵەتانە بن هەمیشە مناڵێکن کە لە خێزانێک ئەژین کە هەمیشە دایک و باوک تووڕەیە لێیان یان ڕەفتارێکی بەرامبەر ئەکات کە ڕەفتارێکی خراپە. هەروەها نەوەکو بەس لایەنە دەروونیەکەی، بگرە کاریگەری ئەبێتە سەر لایەنە جەستەیی مناڵەکەیشا. زۆر توێژینەوە هەن ئاماژە بەوەکەن کە گەر بێت و دایک و باوک زۆر تووڕە ببێ لە مناڵەکەی، کاریگەری ئەکاتە سەر گەشەی مێشکی مناڵەکە، کاریگەری ئەکات سەر ئەو بە تایبەت ئەو بەشانەی مێشک کە تایبەتن بە سۆز یا تایبەتن بە سەرنجدان، ئەو هەنێ شوێنی تایبەت کە کاریگەری بێتە سەریە کە ڕەنگ ئەدا ئەیبینینەوە ئێمە لە خوێندنی مناڵەکە، لە ڕەفتار. ڕەفتاری مناڵەکە. هەمیشە بڕۆ قوتابخانەکان سەیر کە ئاست ئەوان ئەو مناڵانەی کە زۆر تووڕابن یان یان ئەو مامۆستانەی کە زۆر تووڕەن و توندوتیژی ئەکەن بەرامبەر خوێندکاران و مناڵانە سەر ئاستی لاوازە، یعنی نمرەی کەمت بۆیەنێ، مامۆستا هەمیشە گلەیی لێ ئەکا، مناڵەکە هەمیشە لە ژێر فشارێکە، هەمیشە لە ژێر دڵەڕاوکێ و خەمۆکیەکە کە ئەو هەستەیە مناڵە نازانێت چۆن ڕەفتاری لەگەڵ کا و کاریگەری ئەبێتە سەری بۆ ماوەیەکی دوور و درێژیشە کو ئاماژەمان پێ کرد. باشە دەکرێت کە دایک و باوک لە منداڵەکان توڕە دەبن لە کاتێکدا ئەو منداڵە تەمەنێکی بچووکی هەیە یاخود تەمەنێکی کەمی هەیە کاریگەری هەبێت لەسەر کەسایەتی لە قۆناغەکانی دواتریشدا یاخود لە تەمەنەکانی دیکەدا بگاتە تەمەنی پێگەیشتن ئەو کەسایەتی بەسەردا بمێنێتەوە؟ بەڵێ بێگومان، چونکە وەکو سەرەتا ئاماژەم پێکرد ئێمە مرۆڤ لە بەتایبەت لە زۆربەی زانایان ئاماژە بۆ کەن لە چەند ساڵ پێ ساڵ یەکەمی تەمەنمانە کەسایەتیمان دیارەکرێت. تۆ هەر ڕەفتارێک بیبینێ مناڵەکە فێری ببێ کە لەگەڵی ئەنجام بدرێ دووبارەی ئەکاتەوە و لەوە فێر ئەبێت لاسایی ئەکاتەوە. ئەو زانایانەی کە ئیشەکەن لە بواری دەروونناسی زۆر جار جەخت لەسەرەوە ئەکەینەوە کە هەر ڕەفتارێک ئەیبینین لامان نەمێنێتەوە، ئیتر بە شێوەی تەقلید بێ، بە شێوەی وێنەی هزری بێ لە مێشکی مناڵەکەی بمێنێتەوە، کاتێک کە گەورە ئەبێت هەمان ڕەفتار دووبارە کاتەوە. بەداخەوە خانم زۆر جار ئەو کەسانەی کە کێشیان هەیە لەگەڵ تووڕەبوونە پاساوێک هێنێتەوە کە ئەمە بۆ ماوەیە، یان ئێمە بە بنەماڵە واینە، یان ئێمە بە وراسە بۆمان ماوەتەوە. ئێمە زۆر جار لە زانستە شتی وا مان نییە کە ئاماژە بۆ بکات کە شتەکە بۆ ماوەیە، شتەکە کە ڕەفتارێکە ئەیبینێت و کە لەو بینینە و لەو نەموزەجەی کە لە ناو ماڵەکەیە لە بەرچاوێتی وای لێکا کە کەسەکە ئەگەر بڵێن بە شێوەیەکی لاشعوریش بێ دووبارەی ئەکاتەوە و ڕەنگ ئەداتەوە لە ڕەفتاری کاتێک گەورە ئەبێت. باشە لێرەدا منداڵێک کارێکی هەڵە دەکات یاخود کارێکی نادروست دەکات، دایک و باوکی لێی تووڕە دەبن لە بەرەوەی ئەم کارەی ئەنجام داوە، لێرەشدا منداڵەکە تووڕەبوون هەڵدەبژێرێت. واتە ئێمە باس لە جۆرەکانی منداڵان بکەین، ئەوەی کە لە من لەم پرسیارەدا ئاماژەی پێکەم کە منداڵەکەش تووڕە دەبێتەوە، کاتە لێردا باوان پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵە بکەن؟ دەکرێت تووڕەبوون بە تووڕەبوون چارەسەر بکرێت؟ یعنی تۆ کە باوکەکە یان دایکە تووڕە بێ لە منداڵەکەی، منداڵەکە دیسان تووڕە بێتەوە ڕەنگدانەوەی بداتەوە، مەبەستی جەنابتەوە بوو؟ بەڵێ مەبەستی پرسیارەکەی من بەو شێوەیە. بەڵێ کە من کە تووڕە بووی لە مناڵەکە، مناڵەکەیش کە منداڵەکە لێم تووڕە بێتەوە. باشە منداڵەکە لە کوێ ئەم تووڕە بوونەی هێناوە؟ با ئێمە بە وا بیر بکەینەوە، هەمیشە لە خۆمان ئەیبینێ، لە ئێمەی گەورەکان ئەیبینێ. کاتێک فێری ئەوە نەبووە کە بیر بکاتەوە یان ڕەفتار بکا و یان کۆنترۆڵی تووڕەیەکەی بکا. خانم ڕۆڵی مناڵ لە هەموو دنیاە دوو ڕۆڵی هەیە. منداڵ زۆر جار من دایکان باوکان کاتێ دێن بۆ ڕاوێژ، کاتێ دانیشین پێکەوە لە session ەکانە باسی ئەوە ئەکەن کە ناز هەمیشە تەوەقعات و پێشبینی بەرزە بەرامبەر مناڵەکەی، ئەوێشتی زۆر زەخم و شتی وەکو گەورە ڕەفتارکە. منداڵ تەنها لە دنیای هەر ئەوە ئەزانێ یاری کردنە، دووهەم ناسینەوەی ئەو شتانەی لە دەوروبەرەتی. یعنی تۆ کاتێ منداڵێک دەستی برد بۆ پەرداخێک، پەرداخەکە شکا، یعنی سەری ڕەنگدانەوەی دایک باوک زۆر تووڕە بێ، انفعالەکە ڕەنگە لێ بدا، ڕەنگە هاوار بکاتە سەریە. ئەم جۆرە ڕەفتارە مناڵەکە کاتێک ئەنجامیدان بخۆم بەستەوە ئەمەی نەکردووە. ئەگەر گەشتە حاڵەتی عینادی کردن و حاڵەتی لەو ئاستی کە دژای نا حەز ناکەم ناوی بنێم دژایەتی، بەڵام بگاتە حاڵەتی عینادی کردن، ئەمەش خۆی لە خۆیە کاریگەری ئەوەیە کە لەگەڵی ئەنجام دراوە، لەگەڵی ئەنجام دراوە، بۆیە ئەوش ئەم ڕەفتارە دووبارە ئەکاتەوە. باشە دەکرێت توڕەبوونی منداڵ بگەڕێنینەوە بۆ ئەوەی کە دوو پەروەردەی لەو خێزانەدا یاخود لەو منداڵەدا بەرچاوی دەبێت یاخود پێی دەسپێرێ؟ بۆ منە دایک و باوک پەروەردەیەکە، لە هەمان کاتدا ماڵی داپیر و باپیر منداڵەکە پەروەردەیەکی تر بێ، ئەمە تا چەند کاریگەری لەسەر ئەو منداڵە دروست دەکات؟ بەڵێ بەڵێ بێگومان پەروەردەکردن ئەبێ بە. بە پلانێک بێ، بە سیستەمێک بێ، بە ئیتیفاقێ بێ لە بینی دایکەکە و باوکەکە کە نیزامێکی بۆ دانێن. ئەم دوو دەسیە سایمە زۆر جار ئەو وشەیە بەکارهێنی دوو دەسی یان دوو پەروەردەیە بێگومان لێکدان دروستەکە. هەمیشە بۆ نمونە دایک و باوک نیزامێکی بۆ داناوە بۆ نمونە سەعاتی 9 تۆ بێ ناو جێکەبی سەعات 8 لە ناو جێکەبی چونکە بەیانی سەعات ئەوەنە ڕۆی بۆ دەوام کاتیا ڕۆتە ماڵ داپیرە باپیرە تا درنگانی شەو دانیشێ یان بۆ نمونە نایەڵێ مادە شەکر بخواتەوە یان هەر شتێک خواردنێکی لێ قەدەغەیە کاتی ئەڕواتەوێ لینە ئەمە دوو دەستیەک دروستەکە جال ئەمە لە شتی سادەوە دەست پێکە تاکو شتە گەورەکان و بەرزتر بێت بێگومان ئەم دوو شێواز لە پەروەردەکردە هەم سەر لە منداڵەکە تێگەدا مناڵەکەی سەرکی حەز بۆ لایەنەکە کە زیاتر نەرمونیانترە لەگەڵیا بۆیە ئەبێ ئیتیفاق دروست بێ لەسەر شێوازی پەروەردەکردنەکە ئەبێ بزانین چۆن پەروەردەیەکەی بزانین چۆن ڕەفتاری لەگەڵەکەی بۆی نەڕۆین بە بگەین بە خاڵێک کە ئێمە نامانوێ بگەین بەو خاڵەیە. باش کە منداڵێک ئێوە کارێک ئەنجام دات دایک و باوکی لێ تووڕابن یا خۆتەر بە نۆرماڵی پێڵە نابێت ئەم کارە بکەی بەڵام لێردا منداڵەکە ئینادی دەکات بە توڕەبوون وەڵامی دایک و باوکی ناداتەوە بەڵام لێرەدا ئیناد دەکات و هەر بەردەوام دەبێت لەسەر کارەکەی لێردا دایک و باوکان پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵە بکەن؟ پێویستە لێی توڕە بن تێی بگەێنن یاخود ڕێگایەکی تر هەیە ڕێکارێکی تر هەیە دایک و باوکەکە بیگرێتە بەر؟ بەڵێ بەڵێ خانم هەستی تووڕەیی و ئەو ئەوەی کە لە ناخایە زۆر جار ئەو ئەو ڕەفتارە بچکۆلەی مناڵەکە هۆکارەکەی نییە ئەوەی شڵا لە خاڵێکی تر باسی ئەەکەین لە ئاکامی فشاری ترەوە واد لەکە کە ئەمە بکەی. زۆر جار دایکان و باوکان وەکو ئاماژەم پێکرد پێشبینیان بەرزە بەر مناڵەکە نازانن نایناسنەوە مەبەستم نایناسنەوە نەوەکو شێواز نەکە قۆناغەکە بێ بزانین ئەبێت تێ بگەین ئەم مناڵی من لە چ قۆناغێکە چیم بۆ ئەکات چۆن ڕفتار ئەکات چی لەگەڵا بکەم ئەبێ تایبەتمەندی قۆناغەکە بزانی یعنی تۆ منداڵێکە تەمەنی دوو ساڵە ئەگەر هاتوو پەرداخێک بۆ تۆ شکان ئەمە کە نەیزانی ئەمە شتێکی زۆر ئاسایی و قابلی قبوڵە منداڵەکە تەمەنی چوار ساڵە سێ پێ ساڵە قەڵەمێکی بەدەستەوە لەسەر دیوارێک ئەنووسێ کە نابێ ئەم شتە ئەنجام بدات تۆ بیری لێ بکەرەوە منداڵ حەزەکە دەوروبەری خۆی بناسێتەوە حەزەکە شتەکان بزانێت چی ڕوو ئەدا چی ئەگوزرێ لە گیان حەزەکە یاری بکات جا کە تێگەشتی لە منداڵەکە و لە قۆناغی مناڵەکە و لە چ قۆناغێکە تۆ ئەتوانیت ڕفتارە باش دروستەکە لەگەڵیا بکەیت تۆ کاتێک بە مناڵەکەڵی تۆپێن مەکە لە ناو ژوورەکە ئەی بەدیلێکی بدەرێ لە بڕیەوەی لێی تووڕەبی بی بە یاریگا بی بە شوێنێک کە مەساحەیەکی تیاێ بتوانێت مناڵەکە یاری تیا بکات بۆیە بێت تۆ بەدیلێک بدەیت لە بڕیەوەی تووڕەی تووڕەبی لێ چونکە هەر تووڕەبوونێک هەر هاوارکردنێک بەسەر منداڵەکە کاریگەری ئەبێتە سەری بۆ ماوەیەکی دوور و درێژ و ڕەنگ ئەداتەوەکو ئاماژەمان پێکرد لە کەسایەتی مناڵەکە. باش لە قسەکانتا ئاماژەت بۆ کرد گەر بێت و منداڵێک پەرداخێک بشکێنێت پێست ناکات دایک یاخود باوکی لەی تووڕە بێت لەبەر منداڵەکە نیزانیوە باش هەر کارێک کە منداڵی کردی پێویستە دایک و باوک ڕەچای تەمەنەکەی لەبەرچاو بگرن یاخود ئەو کارێک ئەنجامی دا ئەو لەبەرچاو بگرن دەکرێت لێرەدا یاسای سزا و پاداشت هەبێت دایک و باوکان بەرامبەر بە منداڵەکانیان ئەنجامی بدەن. بەڵێ یاسای سزا وشەی سزا تۆزێک قورس ئەبێ یعنی ئەگەر هەوڵدەین وشەی نەرمتر لەگەڵ بەکاربێنین ئیتر هەر وشەیەک بێت کە خێزانەکە خۆی حەزی لێ بێت ئەتوانین لە بڕی تووڕەبوونەکە هەنێ شێوازتر هەیە لە پەروەردەکردن بەکاری بێنی تر ئەم شێوازە بە گوێرەی تەمەنەکان ئەگۆڕێت بۆ نمونە ئێمە توانین کورسیەک دانی لە ماڵەوە ناوی بنێ ئەمامە کورسی ئەو کەسێ ئەگەر هات و تۆ شتێکت کە شتێک خراپت کرد بۆ ماوەی ئەوەنە دەقە دانیشن جایمە هەر بۆ هەر ساڵێ تەمەن یەک دەقە دانین ئەمەش بۆ تەمەنی دەوری 4 پێ ساڵ ئەگونجێ بەڵام تۆ مناڵێک تەمەنی 10 ساڵ بێت مناڵی تەمەنی 8 ساڵ بێت ناتوانین ئەوەی لەگەڵ بکەین هەوڵدەین چیەکەین شتێکی تری لەگەڵ ئەنجام بدەین بەڵام تکایە حەزەکەمەوە ڕوونکەمەوە کە ئەبێت ئەو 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 کاری کە ئەنجامی دابێ ئێمە هەڵسەنگاندنمان پێ بۆ کردبێت نەک هەر شتێکی کرد من. هەڵسم بە سزادانی. ئەو کاتە ئەو ئەوەی کە لەگەڵی ئەنجامی ئەدەیت کە بە مەبەستی پەروەردەکردنیەتی یان تەئدیب کردنیەتی ئەمە خۆی لە خۆیە قیمەتەکەی خۆی لە دەسەدا بۆیە کاتێک شتێک ڕوویدا کە تۆی پێ بێزار بووی پێشەوە هەر ڕەت فعلێک دەبێ یان کاردانەوەێک دەبێ وا باشترە کە تێبگەین بۆ ئەمە ئەم فعلەی کرد بۆ کردی چۆن بوو ئایا پێویستەکە من ئەم هەموو هەراهوریایی بۆ بکەم ئەبێت لە شتەکە بکۆڵمەوە چونکە خانم ئەسلی تووڕەبوونمان لە مناڵەکانە زۆر جار مناڵەکە نییە. تۆ باوکێکە هیلاکە دایکێکە مانووە لە دەرەوە دێتۆ لە ئیش و کار دێتۆ کێشەیە لەگەڵ بەڕێوەبەریە کێشەی عامی وڵات هەیە قەیرانە چزانم زەختی مالیە ڕەنگە تەندروستی خۆی باش نەبێت کاتێ دێتە ماڵەوە ئەو جەوە ئەبینێت زۆر جار لێکدادان دروستە بێ بەداخەوە. یعنی ئمە کاتێ دێن زۆر جار دێن و داوای ڕاوێژەکەن ئەو دایک و باوکانە کاتێ شتەکە ئەکۆڵیتەوە ئەسلی کێشەکە ناو ماڵەکە نییە ئەسڵەکەی لە دەرەوەیە بەڵام بەداخەوە ئەیهێنینە ماڵەوە کاتێ هاتە ماڵەوە ڕەگەداتۆ لە ڕفتارمانە بڵێ. بەڵێ کاک ئەحمەد ئەوانەی ئێمە ئاماژەمان پێ کرد توڕەبوون لە منداڵ بوو گەر بێت و دایک و باوک توڕە بێت منداڵەکە reaction ی چۆن دەبێت ڕەد فعلی چۆن دەبێت گەر بێت و منداڵەکەش بە هەمان شێوە توڕە بێتەوە. بەڵام لێرەدا دایک و باوکان توڕە نابن لە منداڵەکانیان، بەڵام منداڵەکە خۆی کەسایەتیەکی توڕەیی هەیە، واتە بەردەوام بەرامبەر هەر شتێکدا توڕە ئەبێت. کەواتە لێرەدا دایک و باوک پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵە بکات؟ وەکو وتم ئەمە لێرە باسی ئەوەکەی مناڵێکە هیچ کێشەیەکی نییە مناڵێکە لە ڕووی دەرونیەوە تەواوە لە ڕووی جستەیەوە تەوا بێ ئەمە باسی ئەوانەکەین مناڵێکە لە ژینگەیەکە ئەژی هەموو شتێکی وەکو خۆیەتی بەڵام تۆ کاتێک هات و مناڵەکە هەر لە خۆیەوە تووڕە بوو مناڵەکە بە بێ هۆکار ئەم شتەی کرد بەڕاستی ئەبێ بڕۆین لای کەسانی پسپۆر و بزانین بۆ ئەم شتە ڕووەدات ڕەنگە منداڵەکە کێشەیەکی هەبێ ڕەنگە مناڵەکە ڕەنگە نەخۆشیەکی عقلی بێ نەخۆشیەکی دەرونی بێ ڕەنگە شتێکی ببێ کە ئێڵێ ئەمە ڕوو بدات. ڕەنگ کێشەکە لە ناو خێزانەکە نەبێ بەداخەوە ئێمە حاڵاتی زۆرمان هەیە ئەو مناڵانەی کە لە دەرەوەی ماڵ توندوتیژیان بەرامبەرەکرێت ئەو مناڵانەی کە مەسەلەن لە گەڕەکە لێیان ئەدرێت هاوڕێکانیان تێکەڵ نابن لەگەڵیان قسەیان لەگەڵ ناکەن ئەو زەختەی لە دەرەوە لێیان ئەکرێت لە ماڵەوە ڕەنگە داتەوە یان لە قوتابخانە یان مامۆستایەکە یان خزمێکیە بۆ نمونە مامێکە خاڵێکە ئەو زەختەی لێ ئەکات کە تۆ چاوی تۆ نایبینێت نازانی چی ڕووەدات بۆیە بێ بکۆڵینەوە بۆ ئەم شتە ڕوویدا یان لە ڕێگەی ئامێرە ئەلکترۆنیەکانەوە ڕەنگە زۆر جار بەداخەوە ئێمە بۆی مناڵەکە بێدەنگ بێ ئایپادێکی دێنە دەست یا مۆبایلێکی دێنە دەست بەبێ ئەوەی چاودێری کەین کە ئەم مناڵە چی ئەبینێت ڕۆژانە ڕاتە سەر یوتیوب ئەڕاتە سەر social media سەیری شتی ئەکا هەنێ شتێک ئەبینێت کە کەوای لێکات کە ئەم ڕفتارە ئەنجام بدات بۆ ئێمە بزانین سەر هۆکارەکەی چیە و سەرچاوەکەی چیە با و هەنێ حاڵاتیش هەیە وەکو وتم ڕەنگە کێشەیەکی عقلی بێ یان کێشەیەکی جستەی بێ کە ئەمە ڕووبداتەوە لە مناڵەکە. گفتوگۆی ناکۆکی نێوان باوان. منداڵەکە تووڕە ئەبێت لەم بارودۆخە بەڵام توڕەی خۆی یاخود ڕەد فعلی خۆی بەرامبەر باوانی دەرنابڕێت بەڵکو توڕەیەکەی هەڵەگرێت کە ئەچێت بۆ قوتابخانە یاخود لە نێو پۆلدا بەرامبەر هاوڕێکانی بەرامبەر مامۆستاکەی توڕەبوونی خۆی دەردەبڕێت یاخود ئەیەوێت ئەو هەستێک کە هێتی لە ناخیا هەڵچنیوە بتوانێت دەوروبەر هەستی پێ بکات لێرەدا لانەی گرفت بۆ مامۆستاکەش دروستکات لێرەدا چ پێویستە چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵە بکرێت مامۆستاکە پێویستە چۆن مامەڵە بکات لە هەمان کاتە دایک و باوکان لە هەندێک بارودۆخی نەخوازراودا پێویستە منداڵەکانیان هەمیشە لەبەرچاو بگرن. بەڵێ ئێمە هەر هەمومان کە دروستە بین لەم دنیاە لەناو بازنەیەکە ژین کە خێزانە لێوە پەروەردەکرێن لێوە چاودێری ئەکرێت ئەو مناڵە لێوە فێر ئەبێت هەر خەلەلێکیان هەر کەم و کورتیەک لەو خێزانە هەبێت ڕەنگەداتەوە بازنەی دوای ئەوە قوتابخانە دێ خێزانی گەورەتر قوتابخانە کۆمەڵگە ئاوها بازنەکان وردە وردە گەورە بن جا تۆ لە هەر بازنەیەک لەم بازنانە کێشەیەک ببێ ڕەنگ ئەداتەوە لە بازنەکەی ترەوە ڕەنگ ئەداتەوە لە سەر لایەنەکان ترەوە ئێ بەداخەوە ناو خێزانەکانە دایک و باوک وازانێ مناڵەکە تێناگەیە کە ئەو لەگەڵ خێز باوکە لەگەڵ دایکە کێشەیە وا ئەزانێت ئەمە تێناگەیە کاتێ هەنێک قسە ئەکات هەمووی ئەمێنێتەوە. ئەگەر بە شێوەیەکی بەوە نەوێت کە وشەکە مناڵەکە گەشتێتە ئاستێک کە تێبگات لە وشەکان بە شێوازی وێنە لە مێشکی هەرەمێنێتەوە. ئەمێنێتەوە و ئەمەی زانست ئەوەی سەلماندووە کە هەتا هەتایە لەگەڵە ئەمێنێتەوە. ئەگەر هات و باسی ئەوەت کرد لە قوتابخانە چۆن ڕفتاری لەگەڵ بکەین بەڕاستی قوتابخانە هەمیشە من ئەوە وتووە تەواوکەری ماڵە ئەبێ هەماهەنگی هەبێ لە نێوان قوتابخانەکە و لە نێوان خێزانەکانە یعنی تۆ وەکو مامۆستای کاتێکە ڕۆی واناڵێتەوە لە پۆلێکی مناڵێک ئەبینی بە جۆرێک بە شێوازی ڕفتارەکە تۆ لە قوتابخانەکە توێژەرت هەیە خۆت ئامادە کراویت زۆر بابەتت خوێندووە زۆر شتت خوێندووە کە زانی چۆن ڕفتاری لەگەڵ بکەیت ئەبێ گرنگی پێ بدرێت ئەبێ بە دۆداچوون بکرێت بۆ ئەوەی بزانی بۆ ئەم مناڵە ئەوەی کرد. چونکە کاریگەری زۆر زۆری ئەبێتە سەری. بەڵێ بێگومان. بەڵێ کاک ئەحمەد بێگومان گفتوگۆی زیاتری ئەم بابەتە و پرسیاری زیاتر ئاڕاستەی جەنابتان دەکەین بەڵام ناوبڕێک وەردەگرین و پاش ئەو ناوبڕە دەگەڕێینەوە. ئەگەر دەنگ نەدەی دەسەڵات دەنگ بۆ دەدا. سەردەم سەردەمی نەوەی نوێیە. بەڵێ بۆ نەوەی نوێ لیستی گڵۆپەکە. چی لەم جەماعەتە بکەین ئیشمان زۆر لێ تێک هێن. ئێ کاکە تەقەمان لێ کرد هەر زوو ویستمان بیکوژین کەچی هەر وازی نەهێنا. تا ئەو دەقەی لە ژیانا مابێتم و لە ژیانا بم نە NRT دائەخەم نە پاشەکشێش ئەکەم ئیتر با بمکوژن. کەناڵەکەشیمان سوتاند کەچی کردی بە چوار کەناڵ. خۆ لە مەسەلەی ڕفراندۆمیش هەر ئەومان کرد بە خیانەتکار. ئەگەر مەسەلە سجن بێ چەندین جار گرتمان و خستمانە سجنەوە کەچی ئیرادەی ناشکێ. بیرتە ئەو هەموو تبتەشمان بۆ دروست کرد کەچی کەس باوەڕی پێ نەکردین. نیوەی پەرلەمانتارەکانیمان کڕی و فراکسیۆنەکەشیمان دووکەرت کرد کەچی لە جاران بەقوەتر. چەند جار لە خۆپیشاندان خەڵکمان بۆ نارد دەبەیان تێگرت کەچی هەر وازی لە خۆپیشاندان نەهێنا. ئەی بۆ ئەم هەڵبژاردنە چی لێ بکەین و چی بۆ دروست کەین چونکە کێشەی سەرەکیمان ئەم جەماعەتەن. ڕاست دەکەی منیش هەست دەکەم ئەمجارە. خەڵکێکی زۆر هیوایان پێیانە چی بکەین بە ڕای. نازانم وەڵا چی بکەین بەشکم خەڵک نەچن بۆ دەنگان. ئێوە ئەتانویست ئێمە و خەڵکی بێ هیوا بکەن، بەڵام خۆتان بێ هیوا بوون. ئێمە کۆڵ نادەین و بەردەوامین. پشت بە خوا دەی دە تۆڵەی خۆتان وەردەگرنەوە. سەردەم سەردەمی نەوەی نوێیە. بەڵێ بۆ نەوەی نوێ لیستی گڵۆپەکە. بە تەوەری دووەم بێگومان هەر لەگەڵتان بەردەوام دەبین لێرەدا ئەمەوێت باس لە ترسان لە منداڵدا بکەین بۆ نە منداڵەکە کارێک دەکات دایکەکە ئاماژە بە منداڵەکە دەکات گەر ئەم کارە و کردووە من هیچ پێ ناڵم یاخود ئامۆژگاری ناکات شەو باوکە بێت یاخود ئێوارە باوکە بێتەوە ئەوە بە باوکتاڵم لێرەدا منداڵەکە تا باوکێتەوە بەردەوام لە بیرکردنەوەدا دەبێت بەردەوام هزری سەرقاڵ دەبێت ترسێکی لا دروست دەبێت ئایا سزاکەی چی دەبێت ئایا ئەم ڕێگای دروستە بەرامبەر بە منداڵ ئەنجام بدرێت؟ ئەگەر بێت و دەنگەکە تۆ زۆر هین بوو لامە مەبەست جەنابتەوە بوو کرد کە مناڵەکە شتێکی کرد تۆ تهدیدی لێ بڵێ بە باوک تەڵێمەوە ئەوەیە مەبەست جەنابتەوە بوو؟ بەڵێ مەبەستی پرسیارەکەی من ئەوە بوو کە منداڵەکە کارێک دەکات دایکی دەڵێ بە باوک دەڵێم. شێوازی لە پەروەر باش گەشت. ئەم شێوازی پەروەردەکردنە یان ئەم شێوازی تەعاموڵکردنە لەگەڵ مناڵە وای لێ ئەکات متمانە لە دەست بدات ئاسایشی دەروونی مناڵەکە تێک بچێ لە ناو خێزانەکەیە ئەمەیش دژی هەموو یاسایەکی مناڵیە و دژی هەموو یاسایەکی پەروەردەیە چونکە تۆ تەنها شوێن. کە مناڵ تیایە بحەوێتەوە کە سراحەتی تیا بکە کە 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 هەست بە ئاسایش بکە خێزانەکەیەتی کاتێک تۆ دێوێکت دروست کرد یان عملاقێکت دروست کرد کەسێک دروست کرد کە کە تۆ لێدانتەکە ئەمەت لەگەڵەکە ئەمەت لەگەڵەکە وای لێ ئەەکەیت ئاسایشی دەرونی مناڵەکە تێک بچێ ئەم شێوازی پەروەردەکردنە زۆر زۆر هەڵەیە. چونکە مناڵەکە وای لێکات ترسی لا دروستەکەی دڵەڕاوکەی لا دروستەکەی متمانەی لە لێ ئەسەینتەوە کە کە باوکت جێی ئاسایش و مرتاحی و باشی تۆ نییە ئەمە کاریگەریە بێتە سەر پەیوەندی باوکەکە و مناڵەکەیشە بۆیە ئەبێ زۆر زۆر دوور ببین لێوە تۆ کاتێک ڕفتارێک ڕوویدا تۆش دایکی مافت هەیە شتت لەبەردەستە ئەتوانی لەگەڵ یە جێبەجێکەی بەبێەوەی کاریگەریمان نەبێتە سەر لایەنی ئاسایشی دەروونی مناڵەکەمان. بەڵێ ئێمە باسمان لە هەموو جۆرەکانی منداڵان کرد یاخود ئەو ڕێگانی کە دایکان و باوکان بەرامبەر منداڵەکانیان بەکاردێن گەر بێت و منداڵێک لێرەدا هەڵە بکات گەر هەڵەکەی گەورە بێت یاخود بچوک بێت دایک و باوکان و ئەندامانی خێزان چۆن مامەڵە لەگەڵ ئەو منداڵەدا بکەن؟ بەڵێ وەکو ئاماژەم پێکرد خانم ئێمە ئەتوانی بە چەند هەنگاوی بە سێ هەنگاو بچوک من دامناوە کە بتوانین ئێمە لە ڕێگەی کۆنتترۆلی خۆمان بکەین بەخا بۆی تووڕە نەبین و بۆی ڕەتفعلێکی خراپمە نەبێ یەکەم شت کە پێشببینیت نزم کە پێشبینی ئەوە مەکە منداڵێک تەمەنی بچکۆلانەیە وەکو مناڵێک تەمەنی تۆزێ گەورەترە سەیری قۆناغەکەی بکە لەو قۆناغە چی گرنگە مناڵ چی ئەکات مناڵ ئێستا لە تەمەنی یەک دوو ساڵیە کاتی شتێکە بینی ئەی خاتە دەمی قەبی لێگرێت وزانم ئەیشکێنێ ئەمە ئەیە بناسێتەوە شتەکان فێر ببێ ئەمە شتێکی زۆر زۆر normal ە مناڵێک لە تەمەنی هەرزەکاریە ڕێی کرد پای پێ هەڵکەوت لاش دەستی بەر شتێک کەوت شکا ئەمە هێشتا لاشەی گەورە ئەبێت ئەبێ لەوە تێبگەیت کە هێشتا لە قۆناغێکە قۆناغەکە تایبەتمەندی ئەوەیە ئەبێت تۆ هەمیشە پێشبینیەکان پێشبینی شتی زۆرنی نەکەیت تۆ مناڵێک لە تەمەنی مناڵیە پێ شش ساڵە هەمیشە حەزی بە یاریکردنە حەزی بەوەیە شت ببینێ شت فێر بێ حەز بەوە کات دەنگ بەرز بکاتەوە یاری بکە هاوار بکە سوزانم گۆرانی بڵێتەوە ئەبێ ئێمە ئەوە بزانین پێشبینیەکانمان زۆر بەرز نەکەین ئەمە خاڵێک خاڵێکی تر پێشبینی بەرامبەر خۆت بەرزکە ئاستی پێشبینی کردنت بەرزکە ئەوە وەک ئەوە مەبە کە تۆ لە هەر شتێکە تووڕە بی من زۆر جار کاتێ دێن بۆ ڕاوێژ دایک باوکان ئەمە ئەکەین لیستێک دا ئەنەین لیستێک دروستکە ئەو شتانەی کە تۆ تووڕە ئەکات چیین کۆمەڵە خاڵت بۆ ئەنووسێ هاوارە کاشتی شکان چزانم سەیری تەلەفزیۆنی کرد ئایپادی زۆر بەکارە کاتێک لیستەکە دروست کرد وەرە هەڵسەنگاندنی بۆ بکە ئایا ئەم خاڵە پێویستە زەڕوڕە من تووڕە ببم لێی کاتێک گفتوگۆکەیت یان بیرەکەیتەوە هەتا دێ لیستەکە بچووکترە بێتەوە باشە پاشان دێن بگەڕێن بۆ ئەسڵی تووڕەیەکە بەداخەوە ئیدارەدانمان بۆ تووڕەییمان و بۆ شێوازی مامەڵەکردن لەگەڵ فشارەکانمانە زۆر جار لە جێی خۆیان نییە فێر نەبووینە کابرا لە بەڕێوبەرەکەی لە ئیشە عەزێتێکی ئەدا دێتەوە ڕەنگ لەگەڵ مناڵەکانیا تووڕا بێت کرێچیە لە خانی و کرێیە شتێک ڕووە دە توانایەوەی نییە کرێکی بدا تووڕا بێ لە مناڵەکان و لە خێزان ئەمە هەر هەمووی بەستراوە پێکەوە بەستراوە بەوەی کە ئیدارەدانمان بۆ تووڕەیی خۆمان ئەبێ فێر ببین. زۆر زۆر گرنگە پێشبینی خۆمان بەرامبەر خۆمان بەرزکەین و فێر ئەوە ببین ئیدارەی تووڕەیی خۆمان بکەین. ئەبێ فێری ئەوە ببین کە چۆن منداڵەکانمان بەدیلی بدەینێ. بەدیلێکی بدەیتێ بۆی بتوانێ لە بڕیەوەی ئەمە بکات شتێکی تر ئەنجام بدات. بەڵێ کاک ئەحمەد جاف ماستەر لە دەروونناسی سوپاس بۆ بەشداریت لە تەوەری دوێم بەرنامەی بانی باش کوردستان کە بەشێکی ڕاستەوخۆ لە کەلارەوە لەگەڵمان بوو. سوپاس بۆ تۆ میوانەکە شەهانە ئێستا بە بینەری بڕگەی.